سەرباززان لە هەردێکک بینەر و بیسەری هەواڵەکانی تیشک تیڤین سڵاوی ئێمەتان پێشکەش بێت. لەگەڵ مامن بۆ گەشتێک لە هەواڵەکانی ئەمڕۆی کوردستان، ئێران و جیهان. سەرەتاش سەردەری چەند هەواڵێک. سوێند خۆم و بەڵێن دەدەم بە خاکی پیرۆزی کوردستان. دەورەی سەرەتایی 248 پێشمەرگە کۆتایی پێهات. نەخۆشی کۆرۆنا لە کوردستان و ئێراندا بەردەوام خەریکە ژیانی خەڵک دەگرێت و دۆخەکە زۆر مەترسیدارە. دۆخی ئاوی خواردنەوەی شاری چوار ناڕزایەتی خەڵکی لێکەوتووەتەوە. هەروەها ڕژیمی ئێران دەڵێت فریزەرەکانی خەڵک پڕ لە گۆشتی مریشکن، بەڵام بۆ خۆیان حەزیان لێیە لە سەفەکاندا ڕابوەستن. درێژەی هەواڵەکان پۆلێکی دیکە لە لاوانی بەهەست و شۆڕژێری کوردستان بە پۆشینی جلوبەرگی پێشمەرگانە و هەڵگرتنی چەکی بەرگری لە ماف و کەرامەتی نەتەوەکەیان پەیوەست بە ڕیزی هێزی پێشمەرگەی کوردستانەوە بوون و لە ڕێوڕەسمێکی تایبەتدا جێژنی کۆتایی دەورەکەیان جێژن گرت. هاوکارم ڕەحمان سەلیمی ڕاپۆرتێکتان لەم بارەوە پێشکەش دەکات. ئەمە پۆلێک لە لاوانی کوردستانی ڕۆژهەڵاتن کە تازە پێوەست بە ڕیزەکانی هێزی پێشمەرگەی کوردستان بوونە. دوای دوو مانگ ڕاهێنانی سیاسی و نیزامی کۆتایی هاتنی دەورەکەیان لە ڕێوڕەسمێکی تایبەتدا جێژن دەگرن. بە خوێندنەوەی سروودی نەتەوایەتی عێراقی بوو، خواردنی سوێند و هەروەها بەڕێژەی نیزامی ئەو ڕێوڕەسمە دەست پێدەکەن. سوێند خۆم و بەڵێن دەدەم بە خاکی پیرۆزی کوردستان، بە ئاڵای هێمای نەتەوەیی و نیشتمانی، بە ژیانی پاکی شەهیدانی ڕزگاری کوردستان. بەشێک لەو ڕاهێنانەی کە لە ماوەی دەورەکەیاندا لە فێرگەی نیزامی بینیویانە بەو شێوازە دەیخەنە ڕوو. ڕاستانی ڕۆژهەڵات کە دەستی پێکرد پۆل پۆل لە کوران و کچانی لاوانی نیشتمانەکەمان پێویست دەبن بە هێزەکانی هێزی پێشمەرگەی کوردستان. لەو پەیوەندیدا پێویستە ئەو لاوانە لە فێرگەی فەرماندەهی دەورەی سیاسی و نیزامی خۆیان تێپەڕ بکەن کە هەم لە بواری فکری سیاسی و نەتەوەیەوە هەم لە بواری نیزامیەوە بۆ هەر پێشاتێک ئامادەگیان هەبێت. لاوان لە کوردستانی ڕۆژهەڵات دۆخێکی خراپ بەسەریاندا زاڵە. ئیبراهیم یەکێک لەو لاوانەیە کە دەڵێ ڕژیمی ئێران بارودۆخێکی زۆر خراپی بەسەر کۆمەڵگا بەتایبەت لاواندا سەپاندووە. لاوان ئەوڕۆ بەپێی ئەو هەلومەرزی کە تێیدان و ئەوسە لە شێواوەیە کە ڕژیمی دیکتاتۆری ئێران بۆی ساس کردوون و نەبوونی فەزایەکی سیاسی ئازاد بۆ لاوان ئەوە باعث بووە کە لە جیە و زموزۆریە هەستن و بێننێ ڕێزەکانی خەبات و بێنە ناو سەنگەرەوە و بەجی ئەو سیستمە هەستن و خەباتێ بکەن و ڕووبەڕوو بنەوە لەگەڵ ئەو سیستمە. ئەم لاوانە بۆ بەدیهێنانی ئامانجەکانی گەلی کورد و خەبات دژی زوڵم و زۆرداری داگیرکەران بەورە و دڵێکی پڕ لە هەستەوە پێوەست بە ڕیزەکانی هێزی پێشمەرگە بوونە. ئەمن هەستم بە وەکیل کە جەمبوری ئیسلامی فشارێکی زۆر خستووتە نێو نەتەوەکانی ئێران بە تایبەت نەتەوەی کورد. ئەمیش ئەو زۆر مستەمە پێ قبول نەکراوە. هاتوون بەتە نێو ڕێزەکانی پێشمەرگەی حیزبی نیمکراتی کوردستانی ئێران هەتا دەستم تەشویق لێرێ پێشمەرگەی ئەو حیزبم.
لو ريو رسمدا بشيك لكادرو بيج مرغا كان بمشي وازا بيج وازيان ليدا كان پیوزبونی پول به پول لاوان روشلاتی کردستان با نور زکانی خباتو به تایبت با نور زکانی حزبی دیموکرات بر دوامی و چالک بونی او حزب لمیدانی خبات داد دسلمینتو بجداری لاوان شورجر و زو گروتینی تازا بو خبات ده بخشد رحمت سلیمی تیشک تیوی لگل داوکاری آزادی با پیبند الکترونیکی دو زندانی سیاسی بناوکانی رحیم رفحتی و کری محمد و هر وها رحمان تابش کوری مراد خلق شاری شنو جاتی کراوا او دو زندان سیاسیا داخوازی آزادی با پیبند الکترونیکان با برپرسانی زندانی نغل نار بو بلامیداری تلاعاتی شنو لگل نا آزاد کرانی ناو براوان با پیبند الکترونیکی جاتی کردوا او دو هاولاتیا للان دادگای انقلابی شنو با تومتی اندامون لیکگل حزب کردکانی اپوزیسیونی رژیم اسلامی ایران نو تبانی دجی نظام سی سال و حود منگ زندانو هر وها به تومتی پیوندی لگل که اگل حزب کردکانی اپوزیسیون رژیم ایران هشت منگ زندانی هم بسر را سپا بو. رکوتی پازده پوشپاری سالی نو دونو به بی بلگه یاسایی ام دو هاولاتی للان هزام نتکانه و دست بسرو بول پرسینو روانه گرتنگه اداره اطلاعاتی ورمه کرابون. اوی خوارنوی شاری چوار سر به پارزگه ایلام کیفیتی که باشی نیو او بابتش چیشه که زوری با دانشتوانی نوتکه با دو او با. بلان بر پرسکان با نکولی کردن لوتنی راستکان خود بیورن. تامو کیفیتی اوی خوارنوی شاری چوار با تهوی نارزاتی دانشتوانی او شاره با شوازه که هندگ لوان با دابین کرنی اوی خوارنوا لعوی کانیکان یعنی اوی کانزاکانی دیکا کلگور رگرن. هر چند تا استا بالینی زور للایان برپرسانی پیوندی داره و لبابت ساکرنی دوخی اوی خوارنوی شاری چواره و بخلق دراوه بلامتا استا هیچ حولکی کاریگر ندراوه. هر وها یکی گلا دانشتوانی شاری چوار و تویتی که زور بی دانشتوانی او شاره با هوی خراپی دوخی او ناتر مونه که دزگای خوین کرنوی او دابنین. کشه خراپی دوخی اوی زور بی شارکانی کردستان چشه ای که لمیجینه او رژیم هیچ حولک با سرسری امدوخه نداد. لحالک ده که او ما فی سرطای هر مروفکه که اوی خوارنوی پاکی لبردستاه بید. محمد یوسفی سروکی رخراوی برهم هنرانی مریشکی گوشتی و تویتی خلق خویان کیفیان با صفکانی مریشک دید بوی لصفکان در را دوستن. یوسفی و تویتی اگر تاو لفریزرکانی خلق بکین پر لگوشت نو او کسانی لصفکانش در را دوستن تنیا بو اوی کبزان خلق بوچی لصفکان در را وستاون اوش دبیت هوکاری درود ریجبونی صفکانی مریشک. قصکانی محمد یوسفی لکات اگده که خلق بردوام لا نبونی مریشکو راوستان لصفکان مریشک دان نارضایتیان در بریوا. نرخی گوشتی سور و مریشک لیران دا روش بدوی روش براو زیاد بون درواتو. لا استادا ایتر گوشت لسر سفری خلقی کم دهاتو تنانت چینی نیا و راستیش سردراواتوا. زیگری سروکی ناوەندی سرتاسری مریشک دارانی گوشتیش وچویتی خلقشار نرخی مریشک لبازار را لا استادا حوکارکی دگرتوا بو همان بریارکانی ستادی رکسنی بازار. گرانبونی نرخ مریشک لبازارکان ایران و کردستان دا خلقی کم دهاتی ناچار کردو لدوخی استادا که نخوشی کرونا بردوام قربانی دگریت بو کرینی مریشک با نرخی که هرزانتر لفروشگا دولتکان نصفی که دور و درشدا را بوستن. قیرانی کرونا لا ایران و کردستان دا قولتر رو بیتوا. کاربرسانی رژیم ایران باسیان نوله کرد که کرونا کنترل کردو. بلام استا خویان دانیم با ودانوا. که با پی پیویست دیجی بلاو بناوی کرونا هنگاوان حل نگردوا و دو خکش زور خراپا روحانی سال را بردو بوتی ایتر کرونا تواب بو خمان نیا بلا مستار رو جانا چندین کس بو نخوش جیانی لدست دادن. هاوکارم سیمین روحانی زاده راپورت اکنام پیش کش دکا. من جا چهار آ کرونا روشا ایران و روشالات کردستان آور تکریه او روزانه به آوای کی زده بلاو دبه او تو بازار په کارنګان سورن او امر قربانیان دمجمیر به دمجمیر زده دبن او تو پارزګه او بازاران دروشکی اورته دنه. یک جوان پارزګان کودنا واسه پارزګه پر متر سی دار ده پارزګه اعلامیه کوروشاوی اورته او لنه بازارن می پارزګه روش ګلک خرابه او د 24 دمجمیرن در بازبوی 439 کس به کورونا کتنه او امر په کتین کورونا به گشتید اعلامیده
گهشتی 3074 کس. من خودم مسخره میکردم، گفتم شوخیه، چیزی نیست. بردوگی وزارت تندرستی یا رژیم ایرانی روژا پێنجشەممە 19 خاکەلێوەی آمارا کرونایید ایرانی دا وها راگهاند. 185 کس جانج دستایی و 22586 کس پیکتی در روژه کده. او آمارا کهاتی راگهاندن به هودانین دیگل آمارا هفتیا در بازبوی واتا 11 خاکەلێوەی که 10330 کس بون دده خویا کرن که آمار دو قاد زیده بویه. کرونا بوی آوائی بلاو دبه و جان خلکی دستینه و بویه مترسیک مجد بو سر جان ولاتیان. لده وی حاله ده جی رژیم ایرانه تحولکی بودابین کرنا واکسنا کرونا ایناده که بکاره حتی نویا خلک ایرانه واکسیناسیون بکن. او تو برنامه اکی دیاری کری جنینه بو پیشگری جبلاوونا ویروسا کرونای. در روژن درباز بوی سعید نمکی وزیر تندرستی یه رژیم ایرانه گوتو بو دبه همو باجار بو هیا ماده هفتیان بین قرنطینه کرن. هکینه آمارا جانج دستان حوالاتیان لشاست که زیده تردبن در روژه گیده. هر وسا سروکی بشا نخوشین التهابی یه نخوشخانه مسیح دانشواری گوتو بو دبه حولکی مجد بو پیشگرتن جبله بونا کرونای بدن هکینه روژانه زیده ترجه یک هزار کس جان خوش دستدن به کرونای. گلک جاران چاوکانی سر بخو و هر وسا چندین جاران چاوکانی فرمیجی گوتو بون که آمارا کرونای دی ایرانه ده چار قادش آمارا رژیم زیده تره. سروکی گشتی رکراوی نظامی پرستاری و تویتی آماری کوزکردنی پرستارکان به نسبت سالکانی پیشتر و حلق شاوو. بشیوی نوانزی منگان صد پرستار لی ایران کوز دکن. محمد میرزا بیگی سروکی گشتی رکراوی نظامی پرستاری هر وحار رای گیندو. غلطانی دیکه زور به بشی پرستار ایرانی کن ور رگرنو. پرستاری که لپیش استمو زیان بارکانا جنان دوی 20 سال کار خاننشین دکرن و پیوانش پاش 25 سال. لو ماویده که ویروسی کرونا زیهانی گرتوتاوا، پرستارەکان لە ئێران خراپترین دۆخیان بردۆتە سەر چونکە بە شێوەی پێویست کەرەستەی پێویستیان بۆ پاراستنی خۆیان لەو ڤایرۆسە بۆ دابین نەکراوە. هەروەها جیالەوەش موچە و حەقدەستەکانیان بە دواکەوتنەوە پێدراوە. کێشەکانی بەردەم کاروباری پەرستاران بۆتەوە کار تا زیاتر لە جاران ئەم چینەی کۆمەڵگا لە بیری کۆچکردن و ڕۆشتن بۆ وڵاتانی دەرەوە دابن. لا یەک ساڵی ڕابردوودا بە هەزاران کۆمپانیا داخراون. لا دەستپێکی هاتنی کرۆنا و تا ئێستا لە ئالمان بە هەزاران کۆمپانیا داخراون و زۆربەشیان مەپوس بوونە. دەوڵەتی ئالمانیش هەوڵ دەدات هەمی یارمەتی ئەوان بکات، هەمیش یارمەتی خەڵکی ئاسایی. لەم بارەوە هاوکارمان ئەسکەندەر جەعفەری لە ئالمانەوە زانیاری زیاترمان دەدات. بەڵە، دەوڵەتی ئالمان ڕایگەیاندووە کە لە سەرەتای هاتنی کرۆنا و تا ئێستا زیاتر لە 250 ملیارد یورۆ زیانیان پێگەیوە کە تەنیا لە ماوەی سێ مانگی ڕابردوودا دەکاتە زیاتر لە 50 ملیارد یورۆ. دەوڵەتی ئالمان ڕایگەیاندووە کە ئەو کۆمپانیانەی کە تووشی مایەپووچی هاتوون پێویست ناکات مایەپووچبوونی خۆیان ڕابگەیەنن. ئەمەش لە کاتێکدایە کە لە حاڵەتی نۆرماڵدا دەبوایە ئەم کۆمپانیانە ڕایگەیاند با کە مایەپووچ بوونە. هەروەها دەوڵەت ڕایگەیاندووە کە پشتگیریان دەکات. بێجگە لەوەش دەمەوێت باسی ئەوە بکەم کە هاوڵاتیانی ئاسایی ئەو کەسانەی کە یارمەتی لە دەوڵەت وەردەگرن یارمەتیان کراوە، یارمەتی پێشکەشیان کراوە. جارێک هەر کەسێک بۆ هەر منداڵێک 300 یۆرۆی وەرگرتووە و لەم مانگەشدا بڕیارە 300 یۆرۆی دیکە وەربگرێت. ئەمەش لە کاتێکدایە کە نرخی کەلوپەل بە گشتی لە ئالمان زۆر بووە، نرخی کرێی خانوش زیاد بووە، بەرز کراوەتەوە و ئەو پارەیەی کە وەک یارمەتی پێشکەشیان کرا دەبێت لەوێ خەرجی بکەن. بەڵام ئەو کەسانەی کە سەربەخۆن یارمەتی لە دەوڵەت وەرناگرن، یارمەتییەکی ئەوتۆیان پێشکەش نەکراوە و تەنیا کرێی ئەو جێگا ئەو شوێنە کە تێیدا کار دەکەن کرێیان بۆ دراوە. دەمەوێت باسی ئەوە بکەم کە نرخی کەلوپەلەکان زیاد کراوە، بەڵام هەناردەکردنیش کەم کراوە و هاوردەکردنیش. دەوڵەتی ئالمان ڕایگەیاندووە کە هەناردەکردن دەلەسات کەمی کردووە و هاوردەکردنیش زۆرتر لە 8% کەمی کردووە. بەڵام ڕایگەیاندووە کە بە گشتی ئابووری ئالمان دەلەسات بچووک بووتەوە. سەرەڕای ئەوەش کە ڕایگەیاندووە دەلەسات بچووک بووتەوە، بەڵام ئەو هێزانەی کە لە ناو دەسەڵاتدانین بەڵام لە پارلمانن، لە بوندستاگن، وەکو کۆمونیستەکان، وەکو چەپەکان ڕایگەیاندووە کە
ئابووری ئالمان زیاتر لە 18 لەفەت بچووک بووتەوە چونکە تەنیا دە لەفەت هەناردەیە و زیاتر لە 8 لەفەتیش هاوردەیە کە کەمی کردووە. ئەوان هەردووکیان لەگەڵی کۆدەکەنەوە و دەڵێن زیاتر لە 18 لەفەت ئابووری ئالمان بچووک بووەتەوە. دەمهەوێ لە کۆتاییدا باسی ئەوە بکەم کە دەوڵەتی ئالمان ڕایگەیاندووە تا کۆتایی هاتنی کۆرۆنا لە پشتی خەڵک ڕادەوەستێ و ئەو یارمەتیانەش کە پێشکەشی هاوڵاتیان دەکرێن تەنیا سەبارەت تەنیا بۆ هاوڵاتیانی ئالمانی نین بەڵکو هەر کەسێک کە لە ناو ئالمان دەژیت یارمەتی دەکرێت. 300 چالاکی خوێندکاری داوان کردووە کە ئەمریکا سیاسەتە لێبراوەکانی خۆی دژی ئێران درێژە پێ بدات. 300 چالاکی خوێندکاری و مەدەنی دانیشتووی ئەمریکا لە نامەیەکدا بۆ جۆ بایدن سەرکۆماری ئەمریکا داوان کردووە کە ئەو وڵاتە سیاسەتە لێبراوەکانی خۆی دژی ڕژیمی ئیسلامی ئێران درێژە پێ بدات. لەو نامەیەدا هاتووە ڕژیمی ئێران ڕژیمێکی دڕندەیە، مافی مرۆڤ پێشێن دەکات و لە نێوخۆ دەرەوەی وڵاتیش گوشار دەخاتە سەر دژبەرانی خۆی، بۆیە دەبێت سەرکۆماری ئەمریکا پشتیوانی لە خەڵک بکات. ئەو 300 چالاکە هەروەها داوایان کردووە کە نابێ ئێران دەستی بە چەکی ناوکی بگات. هەروەها لەو نامەیەدا باس لەوە کراوە نابێ ئەمریکا هیچ گەمارۆیەکی ئابووریش دژی ئێران هەڵوەشێنێتەوە و قانێک بە ئێران بدات. لە کاتێکدا کە دانیشتنەکانی ئەمریکا و وڵاتانی ڕۆژئاوایی بۆ گەڕانەوەی ئەمریکا و ئێران بۆ بەرزانبەردەوامە، داواکارەکان لە ئەمریکا بۆ گوشارخستنە سەر ئێران درێژەی هەیە. هەواڵدەری ئاسۆسیێتد پرێس بڵاوی کردوەتەوە کە مستەفا ئەلکازمی سەرۆک وەزیرانی عێراق هۆشداری بە کارپەرستانی ڕژیمی ئیسلامی ئێران داوە کە دەست لە پشتیوانیکردنی میلیشیا چەکدارەکان هەڵبگرێت. بەپێی ئەو راپۆرتەکە بڵاوکراوەتەوە، دوای ئەوەی کە گروپی ڕوبعوڵڵا لە شەقامەکانی بەغدا مانۆڕێندا و دژی هێزەکانی ئەمریکا ناڕەزاتیان دەربڕی، سەرۆک وەزیرانی عێراق هۆشداری بە کارپەرستانی ڕژیمی ئیسلامی ئێران داوە. کازمی لەو نامەیەدا هەڕەشەی لە ئێران کرد بوو و دوای ئەو هەڕەشەیە پاسداری تەرۆریست ئیسماعیل قائانی فەرماندە هێزی قۆچی سوپای پاسداران سەردانی عێراقی کرد و لەگەڵ بەرپرسانی گروپە میلیشیاییەکان کۆبەوە کە هێمنی خۆیان بپارێزن. میلیشیا چەکدارەکانی سەر بە ڕژیمی ئێران هەڕەشە لە ئەمریکا دەکەن کە هێرش دەکەنە سەر بنکە و بارەگاکانیان. ئەمریکا گروپە میلیشیا چەکدارەکانی سەر بە ڕژیمی ئێرانی با دەستێدابوون لە هێرش بۆ سەر بنکە نیزامیەکانی ئەمریکا لە خاکی عێراق تۆمەتبار دەکات و هەڕەشەی لە ڕژیمی ئێران کردووە. هەر تەشنە هێرشێکی ئێران یان گروپە نیابەتەکانی کە بە ئەمریکایان یان هاوپەیمانەکان زیان بگەیەنێت لەگەڵ وڵامی توندی ئەمریکا ڕووبەڕوو دەبێتەوە. دواییین هەواڵ بنیامین نەتانیاهو سەرۆک وەزیرانی ئیسرائیل ئێوارەی ڕۆژی چوارشەممە ڕێکەوتیاش دەی خاکەلێوە بە ئاماژەدان بە نۆژەنگکردنەوەی ڕێکەوتنی ناوکی هێزە جیهانەکان لەگەڵ ئێران ناسراو بە بەرجام و ئەگەری چوونە سەرەوەی دەست پێڕاگەیشتنی ڕژیمی ئێران بە چەکی ناوکی وتوویەتی ڕێککەوتنێک کارەشە بۆ لە نێو چوونی ئێمە بێت ملکەتمان ناکات. نەتانیاهو سەرۆک وەزیرانی ئیسرائیل هۆشداری بە نزیکترین دۆست و هاوپەیمانەکانی وڵاتەکەی داوە و ڕایگەیاندووە مێژوو ئێمەی فێر کردووە کە ئەو جۆرە ڕێککەوتنانە لەگەڵ وڵاتانی توند ئاژۆ زۆر بێنرخە. هەروەها سەرۆک وەزیرانی ئیسرائیل لە وتاربێژی خۆیدا لە یادکردنەوەی هۆلۆکاستا وتوێتی ئێمە تەنیا باوەڕمان بە یەکشتە، ئیزن نەدەین کەسانێک کە بە تەمای لە نێوبردنی ئێمەن پیلانەکانی خۆیان کارە بکەن. ناوبراو هەروەها لە وتاربێژەکەیدا وتوێتی ڕژیمی ئێران باسکی مەرگە و وتوێتی جێی پێکەنینە کە دیوانی کەیفەری لاها لە زیاد شوێنکەوتنی ڕژیمی ئێران لۆمە ئیسرائیل دەکات. بەڕێزان بە یارمەتی هاوکارانم هەواڵەکانی ئەمڕۆمان لەستوێ هەواڵەکانی تیشکەوە پێشکەش کرد. بەرەو کۆمەڵاتەکانی وەک تەلەگرام، واتساپ، تویتر، فەیسبوک و ئینستاگرامی تایبەت بە حزبی دیموکرات ڕێگەکانی پەیوەندین لەگەڵ کرد. هەواڵ و زانیارییەکانی خۆتانم بۆ ئێمە بنێرن. تا بێگەشتنەوەیەکی دیکەش کوردستان و ماڵی ئێوە ئاوەدەن.